دەزگا ئیعلامیەکان لە ناو شارن و ئاگەدارن، وەزی ئەمنی زۆر زۆر باشە، تا ڕادەیەکی زۆریش باشە، هیچ کێشەیەک نەبووە لە ناو شار. لە دەرەوەی شاریش برا پێشمەرگەکان سەنگەرەکانیان هەر وەکو جارانە و سەنگەرەکانیان قائیمە. ڕاستە شتێک بەسیت بووە لە بینی برا پێشمەرکان و هێزەکانی عێراق، تەنگەشەیە دروست بووە، بەڵام ئێمە من لێرەوە داواکەم، یعنی هیوادارم هەم سەرکردەکانی عێراق بەغداد هەم هێزی پێشمەرگە بتوان وەزعەکە بە هێمنی چارەسەرکەن، لەبەرەوەی ئێمە دوژمنی یەک نین. ئێمە لە شارێکا ژێنەوە، برا عەرەب و تورکمان و نەتەوەکان هەموو لەگەڵمانن. ئێمەش لە ناو شار وەک هێزەکانی پۆلیس و ئاسایی شەو تا بەیانی ڕۆژ، شەو ڕۆژ ئێمە لە ئامادە باشیان و هەردەم بۆ کەرکوک. ئەمە یەکەم جاری نییە. ئێمە خەڵکی شاری کەرکوک من لێرەوە سوپاسیانەکەم، یعنی بەڕاستی جەماوەرەکەش لە ئێمە باشتر و دڵسۆزتر خۆیان ئامادە کردو بۆ هەر شتێک کە من دڵنیاشم هیچ نابێ و هیچ پێویست ناکا من دڵنیایی بدەمە خەڵکی شارەکەم. خەڵکی کەرکوک پێویستی بەوە نییە ئێمە دڵنیان بدێنێ، خۆیان هەردەم ئامادە و ساز و بۆ هەر بەرەنگارەوەی هەر کەسێ بیەوێت دەست درێژی بکاتە سەر شاری کەرکوک کە من دڵنیام نابێت. و من ڕۆژانە برا عەرەبەکان، برا تورکمانەکان پەیوەندیمان پێوەکەن، دێن سەردانیمانەکەن، ئەوانیش لەم دۆخە نیگەرانن، پێیان ناخۆشە و ئەوان بە ئاشکرا ئەڵێن ئێمە تا ئیستا لەم شارە چەند ساڵە هێزەکانی ئاسایش پۆلیس لە ناوخۆ، پێشمەرگە لە دەرەوەی شار، ئەوان ئێمەیان پاراست.